دیارە ئێمە وەکو دوو هاوسەر ئەمڕۆ هاتووین بۆ ئێرە، جەوێکی زۆر زۆر خۆش هەبوو، هاتوینە ناو ئەو گوڵە سوورانە، بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە. سروشتی دەربەندیش یەکێکە لە سروشتە جوان دڵگیرەکان کە خەڵک زۆر زۆر سەرسامی بووە، لەبەرئەوەی دیمەنەکانی زۆر زۆر جوانن، بە تایبەتی نە ئەو گوڵە بەهاریانە، ئەو گوڵە سوورانە دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە، وای لێ کردووە کە خەڵکێکی زۆر زۆر ڕووی تێ بکا ئەمڕۆ. ئەمڕۆ ئێمە وەکو کچانی شاری ڕانیە لەگەڵ چەند هاوڕێیەکی خۆمان هاتوینەتە ناو گوڵاڵە سوورەکانی دەربەند کە بەڕاستی دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە. وەگۆی کە ئێمە بینیومانە گەشتیارێکی زۆر ڕوو لێرە دەکات، بەڵام تاکە شتێک کە زۆر یعنی تۆزێک مەبەستمەوە کە خەڵکی ئێرە دەیکات ئەوەیە کە گوڵاڵە سوورەکان زۆر لێ دەکاتەوە یا زۆر پێی لێ دەنێ کە ئەوەش بەڕاستی دیمەنەکان دەشێوێنێت. شتێک دەوروبەری ڕانیە بڵێین مەنتیقەی ڕاپەڕین بە گشتی چەند دیمەنێکی زۆر سەرنجڕاکێش هەیە، یەک لەوانە کە دۆڵەیە و دانەیەکی تر نەورەسەکانی دەربەندی ڕانیە و ئەم گوڵاڵە سوورانەش کە لێرە هەیە بەڕاستی دیمەنێکی زۆر جوانە و ئەگەر گرنگی پێ بدرێت دەبێتە شوێنێکی گەشتیاری زۆر زۆر بەناوبانگ و لە داهاتووشدا خەڵکی دەرەوەش سەردانی بکات. ئەمڕۆ هاتین بۆ بەسەربردنی کاتێکی خۆش و بۆ ڕسم گرتن. دەتوانی وەکو سەفرەیەکیش بۆ نانخواردن بێ ئێرانەوە کاتێکی خۆش بەسەر بەری و دڵخۆشی خۆمان لێرە بەسەر بردو لەم جەژنە پیرۆزە. هیوادارم خەڵکی ڕانیە و دەوروبەری بتوانن سەردانی بکەن بە تایبەتی لە وەرزی بەهاردا. بەڕاستی ئێرە دیمەنێکی زۆر جوان و ناوازەی هەیە بە تایبەتی بۆ ڕەسم گرتن شتێکی جوان و سەرنج ڕاکێشە.